ئیمامی مالکی کوڕی ئەنەس رحمه اللە کە دووهەم ئیمامە لە ئەئیمەی مەذاهب ئەفەرمێ السنة سفینة نوح، ئەفەرمێ سنەتی پێغەمبەر صلی الله عليه وسلم سەفینەی پێغەمبەر نوح عليه الصلاة والسلام، من ركبها نجا، هەر کەسێ سەر بکەوێتە ئەو کەشتی و سەفینەیە ڕزگارێ بێ، ومن تخلف عنها غرق، هەر کەسێ دوا بکەوێت ئەوە ئەخنکێ. هەروەها ئەفەرمن گوێمان لە ئیمامی مالک بۆ فەرموویەتی من ابتدع في الإسلام بدعة يراها حسنة فقد زعم أن محمدا صلى الله عليه وسلم خان الرسالة لأن الله يقول اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا فمن لم يكن يومئذ دينا فلا يكون اليوم دينا. ئیمامی مالک ڕەحمەتی خوای لێبێ ئەفەرمێ هەر کەسێ لە ئیسلامە بدعەیەک دانا و هیچ ئەسڵ و بنەمایەکی شەریعەتی لەسەر نەبێ، نە لە قورئان و نە لە سوننە، و بڵێ ئەمە حەسەنەیە، بەڕاستی وەک ئەوە وایە بڵێ پێغەمبەر خیانەتی لە ئومەتی کرد، چونکە خوای تەعالا فەرمی الیوم اکملت لکم دینکم، ئەمڕۆ دینم بۆ تەواو کردن. ئەگەر هەر شتێ ئەگەر لەو ڕۆژە دین نەبوو بێ، ئەوە دڵنیا بن کە ئەمڕۆش دین نییە. طبعا ئەمە هەندێک برای بەڕێز ئەیهێنەوەی کەنە بەڵگە کە لەسەر ئەوەی کە بیدعای حەسەنە نییە. ئێمە جاری پێشوو عەرزم کردن کە بیدعای حەسەنە دەقی حەدیثی پێغەمبەری لەسەرە صلی الله عليه وسلم، کە پێغەمبەری خوا فەرمی صلی الله عليه وسلم من سن في الإسلام سنة حسنة فله أجرها وأجر من عمل بها إلى يوم ومن سن في الإسلام سنة سيئة فله وزرها ووزر من عمل بها إلى يوم القيامة. طبعا ئەمە زۆر صریحە کە ینی ئەگەر یەکێ بڵێ ئەمە ئەڵێ سنە، ئەگەر بڵێ سنە ئیتر خۆ کەس بۆی نییە سنە دانەوە نییە، سنە پێغەمبەر خوا صلی الله علیه وسلم دایناوە. ئەگەر مەقسەد سنە بێ، مەقسەد سنە نییە، مەقسەد ئەوەیە کەسێک ئەگەر کارێک بکا موافقی قورئان و سنەت بێ، کارێکی جوان دابهێنێ موافقی قورئان و سنەت بێ، لەگەڵ ئەسڵەکانی قورئان و سنەتا گونجاو بێ، وەکو ئەوەی ئیمامی عومەر کە تەراویحەکەی زیندوو کردەوە، ئەوە ئەجری خۆی ئەجری دەسەکەی و ئەجری هەر کەسێکیش کە بەوە عەمەل بکە. بەڵام هەر کەسێ بیدعەیە دا بمەزرێنێ کە هیچ ئەسڵێکی لەسەر نەبێ ها و هیچ بنەمایەکی لەسەر نەبێ، بەڕاستی خۆی تاوانبارە بێ و هەر کەسێکیش عەمەل بەوە بکە تاوانبارە بێ و تاوانی ئەوانیش ئەتێ بۆ ئەم، بەبێ ئەوەی لە تاوانی ئەوانیش کەمەوە بێتەوە. و هەروەها ئەوەی ئیمامی عومەر نعمة البدعة هذه، و هەروەها ئیمامی شافعی فەرمێ بدعە مەحمودەی هەیە و مەذمومەی هەیە. هەروەها عزی کوڕی عەبدولسەلام لە پێشۆکانی خۆیشیەوە ئەیگێڕێتەوە، ئیمامی نەوەویش ئەیگێڕێتەوە، فەرموو بدعە پێنج بەشە، بدعەیەکمان هەیە واجبە، بدعەیەکمان هەیە سنەتە، بدعەمان هەیە مباحە، بدعەمان هەیە مەکروهە، بدعەمان هەیە حرامە. ینی هەر یەکێ نمونەیشی بۆ دێنێتەوە لەسەری کە ینی بدعەمان هەیە واجبە، بدعەی وا هەیە واجبە. و هەروەها ئەمە ئیمامی مالکیش کاتی ئەفەرمێ هەر کەسێ بدعەیە بکاو و بزانێ حەسەنەیە، هەر کەسێ بدعەیەکی خراپ بکە، تێگەی، هەر کەسێ بدعەیە بکە کە هیچ بەڵگەیەکی لەسەر نەبێ ها لە ناو دینی ئیسلامە بدعەیە بکە وا بزانێ چاکە، هەنی بەڕاستی نەکبەتە و سەر لێشێوە بە پێی ئەوەی کە من سنە فی الإسلام سنة سيئة ئاوە ئیتر تا آخر فقد زعم، ئەوە کاتەوە ئەڵێ کە أنه محمد صلى الله عليه وسلم خان الرسالة. یعنی چۆن ئەبێت لە خۆت شتێک بکەی کە لە دینا نییە؟ چۆن ئەبێت؟ خوای تعالی فەرمی اليوم اکملت لكم دينكم، تەواوتر تۆ لە خۆت چۆن ئەبێ شتێک بکەی یعنی کە هیچ ئەسڵ و بنەمایەکی نییە؟ و بە تایبەت لێرە ئیمامی مالک، طبعا ئەبێ ئێمە کاتێک قسەی یەکێک عالمێکمان بینی ئەبێ ڕێک بگەڕێنەوە بۆ ئەو زەمانە بۆچی فەرموویەتی و لەبەرچی ئەمەی فەرمووە. طبعا ئەوەی کاتی ئیمامی مالک رحمه الله یا ئەوانەی لە دوای ئەمە یا ئەوانەی پێش ئەو کاتی ئەم قسانە ئەکەن، هەموو مەبەستیان پێی کێیە؟ مەبەستیان پێی خەوارجە، مەبەستیان پێی معتەزیلەیە، مەبەستیان پێی شیعەیە، مەبەستیان پێی ئەوانەیە کە قەدەریەکانە. یعنی مەبەستیان هەر یەکێک و لە زمانی خۆی چی پیا بووە بە پێی زمانی خۆی قسەی کردووە. خۆ مەبەستیان ئەوە نییە کەوا ئەو شتێکە لای ئەبوو حەنیفە پێی بوترێ سنە و مالک بە سنەی نەزانێ، یعنی مەبەستی ئەوە بێ. ئەمە نییە، مەبەستی ئەوە نییە، بێگومان مەبەستی ئەوە نییە. مەبەستی ئەو ڕێگا گومڕایانەتانە کە خەڵکانێک دە ناو دوایی خەڵکانێ لەسەری چوون و بۆ نمونە قەدەریەکان کە بدعەیەکیان دامەزران دوایی سەدەها و هەزارەها خەڵکی گومڕا کرد، هەروەها معتەزیلە، هەروەها خەوارج، یعنی مەقسەد ئەوانەیە. بۆ نمونە ابن عمر یعنی بەدەق ناوێنە هێنێ کە قەزدی قەدەرەکانە لەو مەسائلانە. بیدعە زیاتر بۆ ئەو شتانە بەکارهێنراوە. ئەهلی بیدع ئێستا بڕۆ تەماشاکە ئەهلی بیدع، ئیمامی ابن الحزم کتێبێکی کامل هەیە لەسەر ئەو مەوزوعە، لەسەر ئەهلی بیدع و فیرقەکانی ئەهلی بیدع، هەفتاوی نەکە کەشتی لێنێتەوە. بڕۆ تەماشاکە بزانم مەسائلە خلافیەکانی باس. خۆ ئیمامی ابن حزم خۆتان ئاگادارن چەند توندە بەرامبەر بە ڕأی مەسەن لە مەزهەبەکانە و لە مەسەلەی خلافی فقهیە لە محلایە، جاری وا هەیە یعنی عەمەنە توندە، ئیتر هیچ کەسێ ئەوەنەی ئەو توند نەبووە. بەڵام لەگەڵ ئەوەیشا بڕۆ سەیری کتێبەکەی کە باسی فراقەکات، فراقی یعنی گومڕابووەکان، یەک کەلیمە باسی یعنی مەزهەبی شافعی و مەزهەبی حەنەفی مشتە ئەمە نییە. تۆ هەر کەسێک لە مەسائلێکی فەرعی خلافیە بێ لەگەڵ تا تو بڵێ وەڵام ئەهلی بیدعە، هەموو ئەوانەی کە ئەوان باسیەکەن و هەروەها شەهرستانیش لە دوای ئەو کە کتێبەکەی داناوە، طبعا هەردوو کتێبەکە بە یەکەوە تەبع کراوە، ئێستا هەردوو کتێبەکە بە 5 مجلد بە یەکەوە تەبع کراوە کە باسی فرقەکانەکەن، هەر هەمویان باسی شیعە ئەکەن، باسی معتەزیلە ئەکەن، باسی خەوارج ئەکەن، باسی مەسائلی عەقیدەیە، گشتی خلافی عەقیدی، هیچ پەیوەندی بە مەسائلانەوە نییە. وازحە؟ شتەکان زۆر وازحە، بەڵام بەداخەوە لە نەزانینی کەسانێکە ئەمانە بۆتە ئەم مەسائلانە گەورە بۆ تۆ. کابرا جاری وا هەیە لەسەر دەستگرتن کێشەیە گەورە دروستەکە، ئیتر ئیکا بە بەزمێ چەکی بێ هەموو مسلمانانە کوژێ. ئەمانەی وا ئێستا شەڕەکەن لە ناو یەکە لەسەر هەندێ مەسائل دێنە قسەکردن و جوێن بە یەکدان و لەعنەتکردن لە یەکتری و ئەمانەکەوا ئێستا هەن، باوەڕەکە چەکیان هەبێ یەکتری کوژن. یعنی ئەو چەکی نییە، ئەڵێ بەس بکەونە بەردەسم واواتان پێکەم. ئێمە گەر چەکی بێ تەنیای هەڕەشە لە کۆمەڵێکەدا لە حەزبێکەدا، ئەی ئەماگەر چەکی بێ و حزبێکی بێ ڕێک ئەوەی تر مەفعکاتەوە لەسەر مەسائلێک کە ما أنزل الله بها من سلطان. لە مەسەلەکە تێنەگەیشتنە. ئەمە مەسەلەکە ئەوەیە کە کابرا یعنی لە ئیسلام وەکو خۆی تێنەگەیشتووە. ئەمە یعنی ظنی باشی پێ ئەبین ئەو جۆرە کەسانە کە ئەڵین تێنەگەیشتنە، ئەگینا ئەگەر ظنی خراو بووین ئێمە ئەڵێن ئەمانە دەسن. جاری وهەیە لەوانەیە دەست بن خەڵکی لەم جۆرانە کە ئەم مەشاکیلانە ناو مسلمانان دروستەکە و مەسئلە بچووکەکان گەورە ئەکاتەوە و کێشەی گەورەی لەسەر دروستەکە، ئەمانە هەندێکیان دەسن. برا بە ڕێزەکان، مسلمانان مەشغوڵەکەن بەشتی بچووکەوە. لە زمانی تاتارە مسلمانان مەشغوڵ کرابوون ئەوە بسم الله ئاەتێکە لە قورآن، ئاەتێک نییە لە قورآن. حتا تاتار هاتە ناو بەغاوە مشکلیان لەسەرەوە بوو مسلمانان لە هەرچی مزگەوتە ئێمە مشاکل بوو سەر هەندێ مەسائل کە هیچ لە دین ناگۆڕێ. یعنی بسم الله ئاەتێک بێ لە قورآن یا ئاەتێک نەبێ لە قورآن، یعنی مەبەستمان لە گشت سوورەتێکە سەرەتا ئاەتەوە، طبعا لە فاتیحە ئاەتێکە، بەڵام لەوەکانی تر یعنی ئەمە چی لە وەزع گۆڕێ، چی لە وەزع گۆڕێ. یعنی زۆر بەدوای شتێکا نەگەڕین کە لە دینە زۆر وەکو چۆن بڵێ گەورە نییە. یعنی ئێمە ئەوەی کە گەورەیە مەسائلی عەقیدەیە و بنەما ئەسڵەکانی ئیسلامە و لەما لەسەر ئەوە ئەهلی بیدع و ئەمانەیان دیاری کردووە. جا ئەم قسەی ئیمامی مالکە لە ڕاستیە بەکار ئەهێنرێت، بەکار ئەهێنرێ و بڕێ قسەی تریش ئیبن عومەر و مەسە ئەم قسانەی کە ئەیخوێنین و کە هەندێکیمان خوێندووە. ئیمامی ئەحمەد ئەفەرمێ ڕەحمەتی خوای لێبێ کە ئیمامی ئەحمەد ئیمامی ئەهلی سوننە و جەماعەیە، ئەفەرمێ أصول السنة عندنا التمسك بما كان عليه أصحاب رسول الله صلى الله عليه وسلم والاقتداء بهم وترك البدع وكل بدعة فهي ضلالة. ئەفەرمێ ئوسولی سوننە لە لای ئێمە ئەوەیە دەست بگریتە، یعنی یەکێک لە بنەماکانی ئەهلی سوننە و جەماعە ئەوەیە دەست بگریتە. سنەتی پێغەمبەر صلی الله عليه وسلم. دەست بگریتە سنەتی پێغەمبەر صلی الله عليه وسلم و دەست بگریتە ئەو ڕێبازەوە کە ئەصحابەکانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لەسەری چوون و اقتدایان پێوە بکەی، اقتدایان پێوە بکەی و تەرکی بیدعا بکەی. لێرە کە ئەفەرمێ دەستگرتن بە سنەوە لە بەرامبەریا فەرمێ بیدعا معلومە، یعنی دەستگرتن بە سنە و جەماعەوە لە بەرامبەر ئەفەرمێ دوورگرتن لە ئەهلی بیدع و لە بیدع و لە ئەهلی بیدع. و لە زمانی ئیمامی ئەحمەدا معلومن کێن؟ یعنی ئەم قسانەی ئیمامی ئەحمەد یا ئیمامی مالک بۆ ئەو فرقە بیدعانە وتراوە کە لە کاتی خۆیان هەبوو. گەنجێ بێ ئەم فەرمودانەی ئەم ئیمامانە، فەرمودەی ئەم ئیمامانە بکاتە بەڵگە لەسەر ئەوەی کەوا هەر شتێکی فەرعی کە خۆی بە سنەی بزانێ و بەرامبەرەکانی بە بیدعە بزانێ و دوای ئەوە ئەم قەولانە بێنێ تەطبیقە کاتە سەر فلانە کەسا و بڵێ ئەمە ئەهلی بیدعەیە و بیدعە چییە ئەمانە و قسەی لەگەڵانەکە و هەجری بکە. ئەمە مەقسەدەکە ئەمە نییە. معلومە لە لای هەرچی ئەهلی سنە و جەماعە و زانایانی ئەهلی سنە و جەماعە معلومە کە ئەمە مەقسەد ئەمە نییە. ئیمامی ئەحمەد یعنی مەقسەد کاتی ئەڵێ هەجری ئەهلی بیدع بکە، ها مەبەستی اینە، یعنی ئەوەیە پەنجە بجولێن تۆ یانەی جولێن تۆ مەقسەدی دەستگرت. جا خۆ لە زۆربەی ئەم مەسائلە وردانە ئیمامیش ئەحمەد سێ ڕەئی هەیە، سێ قەولی هەیە. هەر لە زۆربەی ئەمانە ئیمامی ئەحمەد خۆی سێ قەولی هەیە. قەولێک کێژە نا، قەولێک کێژە بەڵێ، قەولێکی ناوڕاستی کردووە، قەولێکی ئەڵێ نا، قەولێکی ئەڵێ بەڵێ، قەولێکی ناوڕاستی کردووە. جا هەر وا بێ ئیمامی ئەحمەد بە قەولەکانی خۆی خۆی ئەکاتە ئەهلی بیدع و ئەبێ هەجری خۆی خۆی بکە، خۆی ئەبێ هەجری خۆی بکە. ئەمە نەفامیە. ئیمامی ئەحمەد قەزی معتەزیلەیە، ئیمامی مالک قەزی ئەهل فیرقەکانی زەمانی ئەوە، ئیمامی ئەبو حەنیفە قەزی ئەوەیە، ئیبن عومەر قەزی قەدەرەکانە. ئەوانەی دوای ئەوان ئەو ئەسحابە و تابعیانە قەزیان خەوارجە، قەزیان ڕافیضەیە. ئەمە مەسەلەکە. جا ئەم مەسەلە زۆر زۆر گرنگە ئێمە بە جوانی لێ تێبگەین. ئەگەر بە جوانی لێ تێنەگەین بەڕاستی گومڕابین و سەرمان لێ تێکەچێ و گەنجەکانمان سەرگەردان ئەبن. یعنی بەڕاستی هەرچی مزگەوتەیە گشتی گەنج بەر بۆتە یەکتری، ئەم ئەو ئەکاتە ئەهلی بیدع و ئەو ئەهل ئەو ئەکاتە ئەهلی بیدع. ڕأیەکی هەڵبژاردووە هی ئیمامێکە یان جاری وایە هی خۆیەتی و ئەوێ مەلای مزگەوتەکە و هەرچی مسلمانانی وڵاتەکە و هەرچی مسلمانانی جیهانەیە لەسەر قەولی کاک فڵان بڕاتەڕێەوە. یا شەرق و غەرب گشتی کافرەکە، گشتی مبتەدیعەکە، خۆشم هیچ نیم، سەر بە هیچ کەسێک نیم، ها هەمووشی بە کافرە زانم، هەمووشی بە مبتەدیعە زانم، کوردستان هەمووی کافرە، ڕێژەیەکی کەمی نەبێ، ها مسلمانەکانی ناو کوردستانیش هەمووی مبتەدیعن ئیلا من و ئەوانی واتیان لە بەردەمی منادانش. والسلام. والله ئەمە نەگبەتیە، والله ئەمە سەر لێ شێوانە، ئەمە قوڕبەسەریە، ئەمە تێنەگەیشتنە لە مەنهەجی ئەهلی سوننە و جەماعە، ئەمە تێنەگەیشتنە. جا ئیتر لا حول ولا قوة إلا بالله.